بەهۆی ئەو شەپۆ لە بارانبارینەی شاری هەولێر و هەرێمی کوردستان و ناوچەکەی گرتەوە بەشێکی زۆری شەقام و ڕێگا سەرچەکانی ناوشاری هەولێر بەهۆی پەنخواردنەوەی ئاوی باران داخران و بەربەستی لە بەردەم هاتوچۆی هاوڵاتیان دروست کرد. وەڵاهی ئەو هەوکارەکەی دەگەڕێمەوە لە بۆ ئەو قەپاتبوونی ئەو مەزرای گێران ئەو بڵێ بخوان ئەوان دەبی پێشەنجە پلانی خۆیان نەبیتن کە ئەو دارانە مەزرایەکان دەگریتن پاچیکەنەوە. بەنام کە یعنی هەندە جارێ کەم تەرخەمی هەندە جارەیە ناکرێتن ئەو چتانەیە لە گۆڕێ یان کابرا پێی دەرێ بیکە عملەکە نایکە خۆی لە جێریدا ئەو مۆزوعانە دروست دەبی ئەگەنا خۆی ڕۆژێ بە ڕۆژی خایان کرێتەوە مەزرایانە ناگیرێتن. بەس ئەو سەتیا بەڕاستی دەبێت هەندێک لێی بتۆژنەوە هەندێک منهۆڵ و شیوا هەیە چاکسازی یعنی هەندێک شتەیە وردەکاری لێ بکرێ بەعزە شوێنێک خەڵک بەڕاستی وەک جەنجاڵ تێک دەئاڵێ ناتانی کفەیزانە چوا دەبێت ناتانی بەرەو سلاک بڕۆی یعنی وەچ عاسێ دەبی بەس هیوادارین ئەو سەتیش پێدا بچوونەوەکی لەسەر بکرێ کە ئەو ئاوی زعامە هەموو جارەکە دەبارێ چاکرێ ساڵانە لە وەرزی بارانباریندا بەهۆی بچووکی زێرابەکانەوە ئاو لە بەشێک لاگەڕەک و شەقامەکانی هەولێر کۆ دەبێتەوە و بەهۆیەوە هاوڵاتیان تووشی زەرەر و زیان دەبن. هەر بۆیە هاوڵاتیان داواکارن حکومەت کێشەی ئاوەڕۆکانی شاری هەولێر چارەسەر بکات و ئاوەڕۆکان فراوان بکرێن. وڵای ئەو بارانە بارانێکی ئەوتۆ زۆر بەو زۆرە نەبوو بەڵام دیارە دەبینی ئەوە چی قۆماوە هۆکارەکەی بەڕاستین پێم وایە دەگەڕێتەوە بۆ ئەو مهەندیسە بە ڕێزانەی کە دیزاینەکە دەکەن محتەم نین و یا لێی نازانن نازان بڵێم کامیانە یان محتەم نین یا لێی نازانن هەر کامەکیان بێر خراپە ئەگەنە ئەمە ئاوێکی ئەوەندە زۆر نیە ئاوی جادەکانە هەموو کەسێک دەزانێ هەر لە فەلاحێکی سەر فەلاحێک بپرسە زانێ ئەگەر ئەو ئاوە کۆ دەبێتەوە لە شوێنێک ڕێت پێگرت کۆ دەبێتەوە سەرێک بارانش وە کوشتی تر نییە بەڵام دوزار ئەو ئەوە دەبووە ڕێگایان بۆ کردایەوە و بە شێوەیەک بە ئەو ئەوە نەوەسابە هۆکارەی سەرچەکەی ئەوەیەکە دیزاینی جادەکان وەکو پێویست نییە و ئەحتیمان پێنادرێت و مهندیسەکان گرنگی پێنادەن. ئەگە ئەو مەزرانە پاراوگەی گەورەی لێ بکرێ مەسەن قەپاغەکەی و ئاوە لەبەرەوە قووت دەدا و ئەوە دەبی ئەو ئاوە زیاد ناکە ساری عالەم ئاتل بکە. بەپی ڕاگەندراوێکی بەڕێبەرەتی گشتی کەژناسی هەرێم ئاستی بارانبارین لە شاری هەولێر زیاتر لە 20 میلیۆن باریوە و کوڕی بارانەکەش وای کردووە لە بەشێکی زۆری شاری هەولێر لافاو دروست بێت و ڕێگاکان دابخرێن. سەرباز محەممەد گەلی کوردستان هەولێر.